سروودی نیشتیمان. ئامادەبووانی بەڕێز ئێستا. ئەزانن بۆ چەپیش و سۆسیال دیموکراتیش چەپە. ڕاستە من مارکسی نیم بە ئەمڕۆ ژنانی ئێمە هەتا چەند ساڵ ئەوە چەند حکومەتانە کە چوین بەسەریەکە مافی ئافرەت خوراوە، هی ئافرەتانمان هیچ مافێکی نەبووە، هیچ ئیمتیازێکی نەبووە. ئێستاش کە کەوتوینەتە ئەم عەسرە، ئێستا بڵێن ئازادیە، وایە پێویستە حکوومەتی هەرێمی کوردستان پشتی ڕێکخراوەکان بگرێت، یارمەتی ڕێکخراوەکان بات، لەبەرئەوەی کە چەند یەعنی یارمەتی ڕێکخراوەکان با ئەوەنە زیاتر ئافرەتان ئەتوانن ئیش و کاری خۆیان و مەهامی خۆیان جێبەجێ بکەن. ئەگەر تۆ پشتی نەگری ئەو ناتوانێت بەو یەعنی بتوانێت کە ئەو هەموو ئافرەتانە معاناتیان هەیە، مەشاکیلیان هەیە، زۆر شتیان هەیە ناتوانێت جێبەجێ بکەن. داوا ئەکەم لە حکوومەتی هەرێمی کوردستان کە پشتی ڕێکخراوەکان بگرێت و یارمەتی ڕێکخراوەکان با کە بە ئیمتیازاتی خۆیان و بە ئیشی خۆیان بەو مەهامانەی کە خۆیان ئەیانەوێ ئافرەت ئەوێ جێبەجێ کا ئەوان پشتگیری بکەن. من تەقریبەن موالیدی 44م، یەعنی تەمەنم 12 ساڵ بە خۆم کردووە بە 14 ساڵ لەبەرئەوەی کە حیزبی شیوعی بم کا بە ئەندامی حیزبی شیوعی بوومەتە ئەندامی حیزبی شیوعی. هاوسەرەکەم کە شووم پێ کردووە زەواجم کردووە لەگەڵیا ئەو شەوە ئەو ئیختیفای کردم، یەعنی هەتاکوو کە چەند ژیانم بردووە لەگەڵیا پێشمەرگە بووین، نانە ڕەقەمان خواردووە، تێکۆشانمان کردووە، ئاوا قۆڵیم گرتووە لە دواوە لە ئیشرافی دێهاتەکان کە هاتۆتەوە بەسێکی جسم و گیانی بە نانە ڕەقە. بۆچی؟ لەبەر خۆشەویستی گەل و وڵات و نیشتیمانەکەمان. کاک رێبواری خەیات بوو لێرە دانیشتین قسەمان ئەکرد تۆزانێ جێ بوو لەوانەیان پرسی لەگەڵ ناکرد دوایی کە شەو.